فیلمی سینمایی سلاو پیشمرگا لگل ده فیلمی سینمایی دیکه بشداری لفستیفالی نو دولتی فیلمی سینمایی اکشنی اسپانیا دکت. ورزشوان احمد رامبو پالوانی فیلمی سینمایی سلاو پیشمرگا بکینه نیرا گیند. فیلمکه یالنیو دیان فیلم هاوشانی ده فیلمی دیکه اکشن بشداری فستیفالی نو دولتی فیلمی سینمایی اکشنی اسپانیا دکت. احمد رامبو و شیرا گیان که فستیوال که ال 22 مانگا تاکو 28 مانگ لشاری سیویلیا برداوم ده بیتو فیلم که 89 خلکه و بناوی کردستان و الانه و فستیوال که بجداره فیلمی سلاو پیشمرگا که ایستا ورژی ره ایلا پیشبرچه ده ایلا فستیوالی فیلمی نیو دولتی اسپانیا بو فیلمی اکشن او فستیوالا سالانه دکرده و چاره من خلیتی لشاری سیویلیا بریو دست لاسپانیا لبستی دوی امانگا تاکو بستی هشتی امانگا لگر نو فلیمیتر بجداری برنوی خلاد دکن فلیم اکان فلیم اسلاو پیش مگا خوشبختانا بناوی کردستان بجداری کردیا یعنی شان بشانی اولاتانی ترکا فلیم اکانیان دیور جیرایا فیلمی سلاو پیشمرگا چیرۆکی ڕۆژنامەنووسێکی بیانیە کە لە سەرەتای شۆڕشەکانی کورد هاتۆتە کوردستان و دەیەوێت ڕیپۆرتاژێک لەسەر خەبات و قارەمانەتی و جینۆسایدی کورد بکاتن ئیدیە و ئافرەتە کە هاتۆتە شاخەکانی کوردستان حکومەتی عێراقی پەیزانیە ویستیتی دەستگیری بکات مەفەزەیەکی عسکەری هێزی تایبەتی عسکەری مغاویر و ئەوانەی بۆ تەرخانکردیە بە دوای دابسن بۆ ئەو ڕۆژنامەنووسە بگرن ئیدی ئەو کۆمەڵە پێشمەرگا جیانی ئەو ڕۆژنامەنووسە لە مردن دەرباز دەکەن دەیگەینە سنوورەکانی تورکیاوە چیرۆکی ئەو فیلمەیە بە کورتی ئەمبێ ئاگاتان لە خۆتان بێ لەوێ مە عسکەرێکی گەوری دوژمنی لەوێ بە شەو تێدەپەڕین